تۆ نەبینن نووری ئەم چاوانە بۆچ بۆ نیساری تۆ نەبێ ئەم جانانە بۆچ جلوەی ئەو حوسنە نییە گەر کارەگەر بۆ جەمادیش ئاینە حەیرانە بۆچ دڵ لە سینەم هیجرەتی کرد و وتی بوونە عومری فەرشی ئاتەشخانە بۆچ چۆڵی دی سینەم لە دڵ بۆ سووتنی ئەمری دا شێری نەبێ ئەم لانە بۆچ خوێنی جەرگ و کونجی عوزلەت بەس مەبەش بەر منەت بوونی مەی و مەیخانە بۆچ سائلی ئەو بەردەمەم وتم و وتی تۆ گدایی ئەم نەخوەتی شاهانە بۆچ هەر بە تیری خەمزە کوشتن نەک بە شیر حەیفە خۆن ئالوودە ئەو دامانە بۆچ زاهیدی ئەو زوڵفە لە سەر ڕووی دی وتی کوفری وا ڕووپووشی ئەم ئیمانە بۆچ هەر بە حەسرەت نەک بە زەربەت کوشتمی تا نەڵێن ئەم قەتڵی بێ تاوانە بۆچ تاقەخانەی کە لە سەر ڕێت ئاخرەت دادی ڕێ هەڵناگرێ لەم خانە بۆچ مەحویا بازێکی تۆ قودس ئاشیان بوونە بوومی شوومی ئەم وێرانە بۆچ.